کوردستان بون لێسەشدا لە هەڵبژاردنەکانی ئەنجومەنی نوێنەران و پارێزگاکاندا ڕای دەگێنن شارەکە سەوزپۆش دەکەن وەک خۆیانیش ئاماژەی بۆ دەکەن ئەگەر لە هەڵبژاردنی ڕابردوی هەرێم بەشێک لە هاوڵاتیان کەوتبوونە ژێر کاریگەری ڕاگەیاندنی چاواشەکارانەی هەندێک لایەن ئەوا لەم هەڵبژاردنانەدا هەڵوێستی جیاوازیان دەبێت هەمیشە هەولێر و هەولێریەکان نمونەی خۆڕاگری و بەرخودان و دڵسۆزی بوونە بۆ یەکێتی و داکۆچیکاری سەرسەخت بوونە لە مافی جوتیار و هەژار و چینی چەوساوە ئەمڕۆش کوڕانی خۆڕاگری دەشتی هەولێر و گەڕەک و کوچە و کۆڵانەکانی شار بەڵێن دوپا دەکەنەوە قەڵای هەولێر جارێکی تر سەوزپۆش بکەنەوە ئەم جارە زۆر جیاوازە لە جاری پێشودا بۆیە هەمومان هەموو خەڵکی ئەم کوردستانە دەنگی خۆی بۆ یەکێتی کوردستان دوپا دەکاتەوە بەڵێن دەدەین کە دەنگ بدەین بە ویستا بە دیستی سەوز بۆ ئەوەی چونکە پرۆسەی ئەو جارەمان پرۆسەیەکی چارەنووسسازە بۆ هەرسانەوەی یەکێتی نیشتمانی کوردستان و بۆ سەرکەوتنی یەکێتی نیشتمانی کوردستان ئەم جارە ئینشاڵا ئاڵای یەکێتی نیشتمانی کوردستان هەردەم بەرزە بۆ بەرز وەشەکاوە دەبێت لەسەر گشت جیهاندا و بەڵێن دوپات دەکەینەوە کە هەموو شەهیدەکانمان بەڵێنیان پێدەین ئێمە ئامادەین بە ڕوح بە گیان سەوت بدەین یەکێتی نیشتمانی کوردستان و ئاڵا سەوزەکەی یەکێتی نیشتمانی کوردستان هەر گەش هاوەش دەبێت ئینشاڵا هەر گەش هاوەش دەبێت هیوادارم جەماوەری شاری هەولێر ئەو جارە بەک رووتینێکی زۆرەوە بچیتە بەردەم سندوقەکانی دەنگدان و دەنگ بە لیستی یەکێتی نیشتمانی کوردستان بداتن چونکە لە ڕابردوودا شاری هەولێر شارێکی سەوز بوو هەمیشە سەوز بووە بوێ داوا لە هەموو هاوڵاتیان دەکەم هەموو جەماوەری یەکێتی دەکەم ئەندام و دەست و لایەنگرانی یەکێتی بچن بەرەو سندوقەکانی دەنگدان دەنگ بدەن بە یەکێتی نیشتیمانی کوردستان دەنگ بدەن بەو کاندیدانەی کەوا کاندیدانی بەتوانان دەتوانن هەموو مافەکانی گەلی کول لە بەغدایە بەدی بێنن هیوادارم هیوادارم هەڵبژاردنی ئەمجارەی ئەنجومەنی نوێنەران و ئەنجومەنی پارێزگاکانی هەرێم جیاوازە لەگەڵ هەڵبژاردنەکانی ڕابردوو ئەگەر لە ڕابردوودا بەشێک لەو لایەنانەی کە پێشتر خەونیان بەدەسەڵاتەوە دەبینی خەڵکیان چەواشە کرد و کاریگەریان لەسەر دەنگی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەڵبژاردنەکانی ڕابردوودا دروست کرد ئەوا ئەمجارە هەولێریەکان هەڵوێستی تریان دەبێت و لە ڕۆژی دەنگداندا شار سەوزپۆش دەکەن ئەو دو ئەو لایەنانەی ئەو عیزب و ئەو لایەنانەی کەوا چەندین چەواشەکاری بەرامبەر یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن هیوادارم جەماوەری یەکێتی خەڵکی یەکێتی دڵسۆز بی بە چەواشەکاری ئەم عیزب و ئەم عیزبانە هەر نەخەرێتێ دەنگ بە عیزبەکەی خۆی بدا فەرموو لە ڕابردوودا یەکێتی نیشتیمانی کوردستان دەنگێکی کەمی هینا چ قەیانەک ڕوویدا لە هەرێمی کوردستان فەرموو خەڵک بێموچێ بێمەعاشە هەموو هەرچی نەهامەتی ڕووی لە هەرێمی کوردستان کردی ئەمەش هۆی نەبوونی دەنگی یەکێتی نیشتیمانی کوردستانە لە شاری هەولێر هیوادارم خەڵکی هەولێر جەماوەری هەولێر چۆن لە ڕابردوودا هەولێر سەوز بووە سەوزی پۆشیوە سەوزی کاتۆ بچی بەرەو سندوقەکانی دەنگدان دەنگ بدات بە یەکێتی نیشتیمانی کوردستان سەیری محافەزەی کەرکووک کەن چۆن سەوز پۆش و چۆن داوا لە هەموو شارەکان دەکەن وەکو کەرکووک یەکێتی نیشتیمانی خۆیان بسەلمێنن کە ئەم جارە وێنە سەر سندوق و دەنگ بە یەکێتی نیشتیمانی کوردستان بدەن بەڵکوم لەو ئەزمانە دەربچن لەو ئەزمانە قوتاروویان بکەین هەولێر وەکو قەڵای سەوز وەکو قەڵای شۆڕش و لانکە و بەرخودان و هەمیشە کۆڵ نادەین تا دوا هەناسەمان هەر یەکێتین و بە سنگچ فراوانشەوە بەشدار ئینتخابات دەکەین داوا لە هەموو دۆست و لایەنگرانمان دەکەین داوا لە جەماوەری شاری هەولێر دەکەین کە حەق و ڕاستی بزانن کە ئەمە ڕۆژێکی ئینتخابیە ڕۆژێکی مەسیڕیە بەڵێنمان داوا بە یەکێتی نیشتیمانی و بەمام قەڵای هەولێر وەک جاری جاران سەوز بکەینەوە مژدە دەدەین بە هەموو خەڵکی کوردستان و یەکێتی نیشتیمانی سەرکەوتنی گەورە بەڕێوەیە دۆست و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان بۆ هەڵبژاردنی ئەم جارەی ئەنجومەنی نوێنەران و ئەنجومەنی پارێزگاکانی هەرێم بڕیاریان داوە بە گڕووتینەوە بچنە سەر سندوقەکانی دەنگدان بڕیاریان داوە جارێکی تر خەڵای هەولێر سەوزپۆش بکەنەوە بەڵێنیان داوە بە مامی گەورەمان
زاری چی تر یا چی تی بگرند و دخی زارانو همو کردستان سوز بکن. پر اوهاب کانال آسمانی کرکوک هولر. دوای لماوی رابر جدا دستی بالای پیوندی و راجعندن لحکومتی عراق ببریم.